بینەرانی بەڕێزی کەناڵی دەربەنی خان ئەم کاتۆ هەموو کاتێکدان باش سڵاوتان لێبێت. ئەمڕۆ میوانێکی بەڕێز لە سۆدۆی کەناڵی دەربەنی خان ئامادەیە کە کاگەمجات بەڕێوبەری بەڕێوبەراتی کشتوکاڵی دەربەنی خانە بۆ ئەوەی لەبارەی کشتوکاڵی دەربەنی خان و ئەو زەویانەی کە لە دەربەنی خان هەیە بەکار ئەهێنرێت گفتوگۆ بکەین. و ئەم نەخشەیش لە پشتی ئێمەوە دیارە ئێستا. ئەم نەخشەیە نەخشەی دەربەنی خانە کە ئێستا زەویەکی زۆر دیارە لەسەر نەخشەکە و هەروەها ئێرە بەنداوی دەربەنی خانە و لە خواریشەوە بەنداویکی ترمان هەیە کە بەنداوی دیوانە لە داهاتووە دروستە بێ ئەمانە ئەبنە هەمووی ئەبێتە سەرچاوەی ئاو و زەوی بەراو زیاد دەکا و کشتوکاڵ برێوێ بێ و دەربەنی خانیش لە چەند لایەکەوە زەوی کشتوکاڵی هەیە. بۆیە ئەم پرسە بە گرنگ مانزانی بە ڕست کاگەمجات کە سپاسێکین ماندووان کردو چەند ڕۆژەکە خۆی حازرەکە بۆ ئەم بابەتە و داتاکانی بۆ کۆکردوینێتەوە و بۆ هێناوەتی بۆ ئێرە زۆر سپاسەکەین کاگەمجات بەخێربی. زۆر سپاس بۆ ئێوەی بەڕێز، زۆر سپاس بۆ کەناڵی دەربەنی خان ئۆنلاین کە بەڕاستی ڕۆڵێکی ئیجابی و کاریگەرە گەڕێ لە بڵاوکردنەوەی زانیاری بۆ بەتابەتی ئەو زانیارانی کە تایبەتن بە سێکتەرە جیاوازەکانی شاری دەربەنی خان و توانێتی جەماوەتکی باش لە دووری خۆی کۆکاتەوە. زۆر سپاس زۆر بۆ میوانداری. زۆر سپاس کاگەمجات. با لەسەرتاوە بڕۆینە سەر ئەو بابەتەی کە دەربەنی خان ڕووبەری ئەو زەویانەی کە بۆ کشتوکاڵ ئەشێت و بەکار ئەهێنرێت چەندێکە؟ بێگومان دەربەنی خان بەو پێی کە ناوچەیەکی کشتوکاڵیە توانم بڵێم 53,937 ئۆلیکمان هەیە کە ئەمە زەوی کشتوکاڵیە بە گشتی لە دەربەنی خانە. بەڵام ئەم زەویە دابش بووە بەسەر دووبارە. زەوی میریمان هەیە لەگەڵ زەوی ماڵێن خاوەن مڵکەکان. زەویە میریەکان 44,000 لەگەڵ 912 ئۆلیک کە ئەمەش دابش بووە بە شێوەیەکی ترەتوانی مڵێن 42,848 ئەکاتە زەوی دێمکار لەگەڵ 2064 زەوی بەراوە کە بۆ مەجای بەراو بەکاردەێنرێت. لە هەمان کاتە 8924 دوانم زەوی مڵکمان هەیە کە ئەویش 8514 دوانمی دێمە لەگەڵ 4410 دوانمیشی براوە. بە هەردووکیانەوە 53,837 هۆلیکەکە کە لە سنوورەکەی ئێمە بەکارهێنرێت دابش بووە بەسەر چەند قۆڵێکە. لەوانە شەمێران ناوچەی بیرکێ و سیارە و چنارە لەگەڵ پێباز لەگەڵ ناحی قەرەداخ باوین ئاوخۆشیێن بابڵین ئەم بم لەگەڵ شەمێران ئەم چوار قۆڵە دابش بووە. بەڵام زۆر بێزەوێکانمان دەکەوێت دەشتی پێوازەوە. بەڵێ کاگەمجەت، ئەم زەویانە کە وتی ڕادەی بەکارهێنانیان لە سەتا سەتا یان جووتیارەکان بە ڕێژە بەکارهێنن کەمتر لەو ڕێژەی کە زەوی هەیە بۆ بەکارهێنن. بۆ پێی هەتاوکۆ ئێستا لە سنووری دەربەنی خان زیاتر پاڵپشت تێکرێ بە باران هەڵێن ئەو زەویانەی بەکارهێنرێن زیاتر پشتیان بە باران بەستووە. بە زۆری لە وەرزی زستانە بەکارهێنرێن بۆ ئەو دانی وڵانەی کە وەکو گەنم و جۆ وەکو دوو محسوولی استراتیژی حسابیان بۆکرێت. ئەو شوێنانەی تریشی کە دەمێننەوە و بەراون لە وەرزەکانی تا بەکارهێنرێن وەکو زەویکی بەراو بەکاردەێنرێن بۆ ئەو بەرهەمانی کە لە زەوی بەراوەکانە بەکارهێنر دەکرێت. زۆر باش کاگەم زۆر. ئەگەر پێمان بڵێ لە دەربەنی خانە جووتیارەکان زیاتر گرنگی بە چ جۆرە بەرهەمێکە دەن، چ جۆرە بەرهەمێک بەرهەم ئەهێنن لە سنووری دەربەنی خانە؟ لەلای ئێمە ئەو بەرهەمانی کە زیاترە گەنم بە دەرەجە یەک ئەتوانم بڵێم گەنم دەرەجە یەکی بڕیوە. ڕووبەری چێنراو بۆ نمونە ئەگەر بیێنینەوە بۆ ئەم ساڵ 25,000 دۆنم کراوە بە گەنم، 3500 دۆنم کراوە بە چۆ، لەگەڵ 1100 دۆنمیش کراوە بە نۆک. نیسک دوو دۆنمان هەیە، پیازی تەڕ 8، پاق لە 140 دۆنمان هەیە. تر بەو شێوە دابش بووە تێکرا 29,835 دۆنم بەکار هاتووە بۆ ئەو مەحسوڵانەی کە باسمان کرد. زۆر باش. با لە ناو بەرهەمەکانە پرسیارێکی تر بکەین کاگەمجات، چ بەرهەمێک وەکوەوە تەجروبەتان کردو هەم لە ڕووی زانستیشەوە بۆ مەنتەقەی دەربەنی خان گونجاوە کە بەرهەمی زەوی پێداچێن و بەرهەمی بێنن؟ لێرە پێشتری شەو پرسیارەمان لێکار لە چەند شوێنێکی جیاوازەوە بە حکمی ئەوەی تاکو ئێستا ئێمە نەمانتوانیوە دەشتی پێواز کە چەند گوندێک لە خۆی ئەگرێ بەراو بکەین لەو ئاویسیبانی کە بە تەنیشتێتیە بڕێ. ناچارە بین زیاتر پشت ببەسین بۆ بەرهەمانی کە پشت بە باران دەبەستن بە تایبەتی گەنم. لە ناوچەکەی ئێمە بە دەرەجێ یەک شیاوە بۆ ئەوەی کە بکرێ بە گەنم.
دوای گەنم دوو ناوچەمان هەیە بە تایبەتی بانی خەڵان و دەرەدوێین کە پشت بەو ئاوا بەسندکایە وەکو سەرچاوەی ئاوی بانی خەڵان و دەرەدوێین لە وەرزی مەرزەکردن بەکارێن بۆ بەرهەمهێنانی برنج کە توانم بڵێم سەد جوتیار سەد دۆنم سەد و بیست دۆنم بە هەردوو لاوە بەکاری هێنرێت ئەمەش ڕژێکی باشە لە بەرهەمی ناوخۆی کە لە سنوورەکەدا بەکاری هێنرێت ماوەقی باقی بەرهەمەکانی کرشمان هەیە بۆ نمونە ئێمە ناوچەی بیرکێ لەگەڵ بانی خەڵان لەگەڵ چەند شوێنێکی کە هەمانە کە بامەیەکی باشە خانە بازاڕۆ ئێمە تەماتە ئەخرێتە بازاڕەوە ئێمە پاقلە ئەخرێتە بازاڕەوە لە سەوزومیەکانی کەش بەپێی پێویست ئەخرێتە بازاڕەوە کاگەم زەت بابین لەسەر پرسیارێکی تر ئەویش ئەوەیە بەرهەمی فەردی یعنی بۆ نمونە کاتێک کە جووتیارێک بەرهەمێک هێنێ بەس تەنها بەشی خۆی بەرهەم ئەهێنێ لە هەندێک سەوزەوات و هەندێک پێداویستی تەڕۆ ئەوانە لەڕاستیە ئەمە هەم زەویەکە داگیرەکە هەم تاقێکی زۆری مرۆییش بەفێڕۆچێ بۆ ئەوەی بەرهەمێکی مرۆیی بەرهەم بێنێ لە ئەنجامیش تۆ هیچ سوودێکی بازرگانی و دەستمایەک دەستی ئەم جووتیارە ناکەوێتەنها تاقی و کاتەکەی بەفێڕۆچێ بە تۆ پێشنیارت چییە بۆ ئەوەی لەم جۆرە کشت و کاڵکردنە لە هەم لە کوردستان و لە دەربەنی خانش بچنە دەرەوە بۆی وای لێ بکەن بەرهەمەکانیان بۆ بازارکردن بێت ڕاستە ساڵانە لەسەر ئاستی جیهان دراسە هەیە لەسەر ئەوەی کە ئایە جووتیارێک لەگەڵ خۆیان توانێت چەند کەسی کە بژێنێت یاخودا و بەرهەمەی کە هەیەتی تا چێنێک دەتوانێت لە ئاستی خۆبژێوی با بڵێن ناوخۆییا بەکار بهێنرێ و جگە لەوەش با بڵێن هەنەردەی دەرەوە بکرێ یاخود بە بازاڕ بکرێ لە ناوچە جیاجیەکانە بەداخەوە ئێمە لە هەرێمی کوردستان حکومی ئەوەی پاڵپشتی جووتیاران تاکو ئێستەکەمە چونکە حکوومەتی هەرێمی کوردستان وەک خۆتان دەبینن لەو بوجێ کە هەیەتی تاکو ئێستە 1.8 لە بوجێی هەرێمی کوردستان تەرخان کراوە بۆ وەزارەتی کشت و کاڵکەمە بوجێک ئاستان بەراورد ناکرێ بە هەندێک وەزارەتی کە کاتوانم بڵێم لەگەڵ کشت و کاڵە کە سەرچاوی بژێوی خەڵک و هەروەها چۆنەڵی نەوتی هەمیشەیە لە وڵاتە خۆمان دەزانی نەوت مدەیەکی دارێکراوە لە ناوەچێ و نامێنێ بەڵام کشت و کاڵ بە بەردەوامی بەرەو پێشەوە چێ بەداخەوە تاکو ئێستا توانم بڵێم سیستەمی کشت و کاڵکردنی ئێمە لە هەرێمی کوردستاندا نەیتوانی پێبنێتە ناو ئەو قۆناغەوە کە قۆناغی با بڵێین کشت و کاڵی مۆدێرنە هەر بەشێوە کلاسیکی و تەقلیدیەکەی ئەکرێت لە برەوەی تاکو ئێستا حکوومەت نەیتوانی وە پاڵپشتێکی وهای جووتیاران بک کە جووتیاران بتوانن ئەگەر ئەم ساڵ نیانتوانی بەرهەمەکانیان بەباشی کۆبکەنەوە پاشگەز نەبنەوە لەو بەرهەمی کە هیانە ئەمە خاڵێک خاڵی دووەم تاکو ئێستا پلانێک نییە لە هەرێمی کوردستان کە ناوچەکان دابش بکرێ بەسەر ئەو بەرەبوومانی کە هەیە بۆ نمونە ناوچەی شارەزۆر ئەگەر بێت و بکرێ بە دانیۆڵە ناوچەی گرمیان بکرێ بە سەوزەڵات ناوچەی هەڵەبجە و شارەزۆر بڵێن تەواڵە و بیارە بکرێ بە ئەو بەرهەمانەی کە باخ و باخاتەمانە تێکڕا لە کوردستانە بە هەمیشەیی با بڵێن بە بەردەوامی هەمووی بەیەکەوە گەنم داچێنێ جۆدا چێنێ ئەمەشە بێتەوە ئەوەی کە لە بازاڕە ساغ نەبێتەوە بە جووتیاران سارد ببنەوە لەبەرەوە ئێستا لە پلانی حکوومەتی هەرێمی کوردستان وەزارەتی کشت و کاڵە هەیە بۆ 4 ساڵی ئایندە کە بتوانن جووتیاران بەرهەمەکانیان جگە لە خۆیان بتوانن هەناردەی بازاڕی بکەن ساغ بکەنەوە ئێمە لای ئێمە لە سنووری ئێمە توانم بڵێم گەنم جگە لەوەی کە جووتیارەکە بۆ خۆ بژێوی خۆی بەکاری دێنێ لە هەمان کاتیشدا ڕوانەی سایلۆکان یەکا و دەفرۆشێتەوە بۆ وەزارەتی بازرگانی حکوومەتی عێراقی بۆ جارێکی کە بەکار بهێنرێتەوە دوو برنجی بانی خەڵان و دەرەدوێینمان هەیە جارێکی ئەمەش لەسەر ئاستی خۆبژێوی تێپەڕی کردووە چێشتخانەکانی سنووری سلێمانی و گرمیان و هەتوانم بڵێم خەڵکێکی زۆرش لە سنووری دەربەنی خانە وەکو مەڵاتۆکی بەکاری هێنێ لەبەرەوەی دڵنیایە لەو سەرچاوی ئەو برنجی کە بەرهەمە هێنرێت هەوڵێکی باش هەیە بەڵام بۆ ئەوە پێویستمان بەوە هەیە ئێمە چاکسازی لە زەویەکاندا بکەین لە ڕاستیدا ڕووبەری ئەو زەویانی کە بەدەستی جووتیارەکان وا دەکات جووتیارەکان تەنها بەدەستی خۆبژێوی خۆیان بەرهەم بێنن دەبێت ڕووبەری زەویەکان لە بابڵێنیەکەی ڕووبەری ئەو جووتیارانی کە بەدەستیانەوە یەک کرێتیەکەی اقتصادیڵە تێکلکرێتیەکێکی بابڵێن یەکێکی اقتصادی گەورەتر دروست بکرێت دوو ئالەت و مەکاینی مۆدێرنیان بۆ دابێن بکرێت کاتێک ئێمە سێری ئەنتەرنێت دەکەین بەراوردەکەین لەگەڵ ئەو بابڵێن وەسائلانی کە لەلای ئێمە هەیە دەبینین لە دوو جیهانی جیاوازە بابڵێن لەژی دوو پرۆژەی ئاودێریمان کەمە ئێمە ئاوی سیران و دیوانە بە تەنیشمانە تێپەڕە بن بە حکومی ئەوەی مەنسوبی ئاوەکە با بڵێن لە ئاستی زەویەکان زۆر نزمترە پێویستی بە بەکارهێنانی ترۆمپا و
پێویستی بە کۆمەڵێک شتێ بۆ ئەوی تۆ بەکاری بێنی تۆ جارێکی ئەمەش کولفەیەکی زۆرە. بۆیە دەبێت ئەم پرۆژانە پرۆژەی ئاودێری گەورە لەسەر زەویەکان بکرێت بۆ ئەوەی تەنها لە یەک وەرزە ئەو زەویانە بەکار نەهێنرێت و لە وەرزەکانی با بڵێن پاییز و لە هاوین و لە وەرزی بەهار شەجارێکی کە بەکار بهێنرێتەوە و ئیحتیمات بکرێتە سەرەوە. ئەگەر ئەمانە بکەین بێگومان ئێمە دەتوانین ئەو جوتیارەی کە تەنها بۆ بژێوی خۆی بەکاری تێنێ بۆ بژێوی خەڵکیش و بۆ سەرچاوێکی داهاتی خۆشیش بەکاری بێنێ. با پرسیارێکی تر بکەین کاگەم جات، ئەگەر پارە هەبێت بۆ ئەوەی ئەم ئیشانە بکەن، ئایا لە ڕووی یاسایی و مڵکدارێتی و تاپۆ و ئەو ڕێنمایی و یاسانەی لە وەزارەتی کشتوکاڵەیە ڕێگریتان لێ ناکات بۆ ئەوەی ئەم چاکسازیانە بکەن؟ ئێمە داواکاری خۆمان لە پلانی 4 ساڵیە داوەتە حکومەتی هەرێمی کوردستان پرۆژەی پێشنیارکراوی ئێمە وەکو بەڕێوەبەرایەتی کشتوکاڵی دەربەنیخان، کە ئەم پرۆژانە زیاتر خۆیان لە دروستکردنی پوڵە و بەناوی بچووک و بەربەستی بچووک هابینێتەوە بۆ ئەوەی بتوانین زەویە دێمەکان بە بەراو بکەین. دیار ئەمانیش پێویستی بەوە هەیە کە لە چارچێوەی پلانەکانی وەزارەتی کشتوکاڵە جێگەی بکرێتەوە. ئەمانە چۆن ئەڵێیت بە توانای جوتیارەکانی خۆمان ناکرێت، چونکە کولفەی پێویستە. ئەگەر توانرا ئەمانە جێبەجێ بکرێت، ئەو کاتە هیچ مانعێکی چۆنەڵی یاسایی یاخود کۆمەڵایەتی یاخود ئاشاعری نییە بۆ ڕێگری بکات لەوێ، چونکە جودەمە داواکاری ئەساسی جوتیارەکان خۆیانە. جوتیارەکان خۆیان پێشنیاری ئەویان کردووە کە چەند شوێنێکیان دیاری کردووە، چاو بەرچاوی ئەمایان کردووە، بەرچاوڕوونی ئەمایان بردووە بۆ چەند شوێنێک کە پێویستی بەوە هەیە لە ڕووی زانستیەوە و ئاوەی تیاکۆ بکرێتەوە و جارێکی کە بەکاربێنرێتەوە بۆ هەم بژاندنەوەی ئەو زەویانە و گۆڕینی جۆری زەویەکان لە دێمەوە بۆ بەرا بۆی تۆپانی ئەو بەرومانێت یا بەکاربێنیت کە لە وەرزی دوای بارانباری ناتوانی بەکاری بێنی. باشە کاگەم جات، پرسیارێکی تر بکەین. بۆ نمونە تۆ دە پارچە زەویت هەیە، ئەم دە پارچە زەوی دە کەسی جیاوازە. کاتێ ئەم خەریتەی ئێستا کە هەیە ئەم ڕخشەیەکە لەسەری دابەشکراوە، هەڵی ئەوە شوێنیتەوە بە شێوازێکی تر ئێکێتە ڕووبارێکی گەورە. ئەو کاتە چۆن ناو لە نێوان جوتیارەکان ئەوایە واکێکە هەموو جوتیارەکانی سادەی لێ بکەن و چۆن قەنەعەتیان پێکەی کە پشکەکانیان چۆن دابەشەکری ئەو کاتە. بگومان بۆ هەموو شتێک پێویستی بە یاسا و ڕێنمایی هەیە. ئەگەر تۆ بتوانی لە پەرلەمانی کوردستان ئامانە وەکو پرۆژە وەکو پێشنیار کاری لەسەر بکرێ، دابڕێچێت ئەو کاتە توانێت چارەسەر بۆ پێشانەش بدۆزیتەوە، توانی و جوتیاران ڕێک بخەی لەسەر ئەوەی کە چۆن چۆنی مامەڵە بکەن لەسەر وەرزانی کە هەیانە و بەکاری دەهێنن. ئەو کاتە توانی لەسەر بەرهەمەکانی ڕێکیان بخەیت، لەسەر داهاتی ئەو ڕێکیان بخەیت، یاخود دەتوانین ئەوانەی کە ئارەزویان لە کاری پشتوکاڵکردنیە بیان گۆستۆ بۆ کەرتێکی کە لە کەرتێکی کا تاویزیان بکەیتەوە. بۆ نمونە کەرتی گەشتیاریمان هەیە، کەرتی پیشەسازی هەیە، کەرتەکانی کە هەیە وەرزنیە هەموویان بەکاری فەلاحیەوە سەرقاڵ بوو. زۆر باشە. با بینە سەر بڕگەیەکی تر کاگەم جات، ئێمە جگە لە زەوی کشتوکاڵی هەندێک زەوی ترمان هەیە کە فێڵن مەرعە ناکەبێت لە وەرگاکان. ئەم چۆن سوود لەم زەویانە بوەر ئەگیرێت؟ تا ئێستا ئەویژێن بە شێوازێکی تەقلیدی بەکارێنرێن، بەڵام سوودێکی ئۆتۆی نییە. تا ئێستا وەکو پلانێک نییە، نە کۆمپانیایەک بۆ نمونە دەواجینی گەورە گەوری تا دروست بکانێ، هەر کۆمەڵی خەڵکە بۆ خۆ بژێوی بەکارێنێت. ئەمەش جارێکی تر هەم وەکو زەویەکانی تر هەم کات و هەم تاقی وزەی مرۆیی ئەکوژن و نە حکوومەت و نە کۆمەڵگایش وەکو پێستیان سوود بەنارێت. خۆی بەڕێوەبردنی لە وەرگاکان لە ڕاستیدا هۆبەیەکی تایبەت هەیە بە ناوی هۆبەی داستان و پاوان، کە سەر بە بەڕێوەبەرایەتی گشتی ڕزگاری داستان و پاوان لە وەزارەتی کشتوکاڵ جیایە لە بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی سلێمانی یاخود بەڕێوەبەرایەتی کشتوکاڵی ئێمە. بەڵام ئێمەش بە حکومی ئەوەی لەگەڵ ئەوان هاوبەشین زیاتر تاکو ئێستا لە وەرگاکان ئێمە هەوڵی پاراستنیمانداوە بۆ ئەوەی وەکو سەرچاوەی لە وەڕاندنی ئاشەڵی گوندەکان بەکار بهێنرێت. جگە لەوە چەندین پرۆژەی تریتیا هەیە، وەکو دروستکردنی پرۆژەکانی پەلەوەر و پرۆژەی گاوداری و پرۆژانەی تری کە هەر لە کشتوکاڵەوە نزیکن و یاخودکاری کشتوکاڵن. بەڵام وەکو ئەوی کە بتوانی پرۆژەی ستراتیژی گەورەی تێدا دروست بکرێت نەخرێت تا پێویستە تێدا نەکراوە. تەنها ئەوەیە لە هەندێک شوێن بە شێوازێکی داگیرکاری خەڵک تەلبەنی کردووە، خەڵک سیاسی کردووە، و ئێمەش ناچارە بین وەکو لیژنەکانی زیاتر ڕەوی بەدوادا، چۆن ئەوەی کە لەسەرمان ڕێکاری یاسایی بەرامبەر بگیرینە بەر وەکو لایەنێکی تەشریعی بینێرینە بەر دەسیلانە تەنفیزەکان وەکو محکەمە وەکو یەکەی دارەکان بۆ ئەوەی ئیجراعاتی یاساییان بەرامبەر بکرێت. بەڵام ئومێد دەکەین یانی لە ساڵانی داهاتووە ئینشاڵا ئەم شێوازی کارکردنە لە وەرگاکانە بگۆڕێ بۆ کارکردن بە شێوازێکی
پروژه تاب کری پروژه استراتژی بیت تنها پروژه یک نبی لاستی کی لوکالی یا خود لاستی کی تاکا کسی آبی بالکو پروژه بی که برهمکی برهمی کی کشیدگیر بی بتوان در لاستی کا بکار به هنرت هم جو تیارکا و هم چهار دلیج تیارکی سود من من خوب بیت سرچاوی کی دهاتی جواری میکنسی اگر کمپانی های که بیت دعوا لطو بکات بانونه لسنوری در بنی خانه پرچه اگزایی بی که بس پروژه کی استراتژی گلداری که با برمنانی گوشت بیان شید اتوانی لچند شوین اک چند کمپانی اک جگیر که اوانه زوی معنی لسنوری در بنی خان به پیر رنهای جمال سی سال 2011 دل دلی پروژه لسر زوی گری بستو زوی مول گری باو مرجعی که او زوی بناوی خواهنکی و بی یعنی خواهن داری بی یا خود خواهن پشککان تیدا آگه در بنو پشککان یعنی بی که واتا بو او یو پروژانه جبه جب گری بلانی کم دبی رکوتنه بی لگل خواهن زوی کنده دبی مشوی شراکت بی یا خود مشوی رگه پیدان بی یا خود مشوی هاوشی بی دبی خواهنی پروژه که خواهنی زوی که بی واتا پروژه که بناوی خواهنی زوی که و تماره که یعنی خلکی که یعنی او زیانه که مرعن درمانی خانه خواهنی هنه بشوی گره نه نه خواه مست زوی کشتوکاله کنه کنه زوی مرعکان زوی ملکی وزارت نه اتوان رید او رگه پیدانی وزارت بلام خوش تزانی لبردوخی استا هیچ پروژه یک لسنوری گندکانه نکره ببی رزامندی گندکان چون که یکی لخالکان دلی دبی انجومنی گندکان رزامندی بدن لسر دروست کردنی او پروژانه لسنورانه که جبه جیگری با اموی زوری که لانجومنی گندکان رگان نادن چون که کشو مشاکلی کاملاتی لیکوید باشه که اگم جا بلام اگر حکومت خوی وزارت خوی به شوازی بابلین سپندن به شوازی که بابلین پالپشت به یاساکان خوی دوازده خوارو لعاستی که مرکزی هم پروژانه جبه جب که اگینا با جبه جب کردنی همو پروژکان کمال کروشون دن دراوه ایم بون منه استلم خوناغه استادیارده اجلداری لشهره هی خواهن اجلکان دانوی لگوندکانی نزیک شهر شوینی بخیو کردنی اجل دروس بکن با همه بسته کمالک لبرا قصابکان و کمالک لو خلکانی تر که خلکی گندکانی تر نشته جنه در بنی خانه در نویل سنوری کانی سار دو سلیم پیرکو بانی خلان و مانه هولدن کمالک شوینی بخیو کردنی هشل درست کن دوهای هولانه که زور رگه نده چون که او گندانی زولان ای گندکانی که رازی بنیم افچین سنوری اوانده شوینی بخیو کردنی هشل و پروژه من هبه هر کاتی که آن رگانده امش رگه ادین لبرو راستی امانه بعدی که کمالایتی قرصی هی رگری که گوری لبردمی اما که امانه توانی راستی اگر زبی اک منه بیا ملکی دولت بیا و دولت خوی تصرفی پیو کاو و پیویس نبیا لسر جوتی رکانی که امانه توانی نوکاری تبکین ملام لحالتی که اگر توب تیه پروژه گل زبی که کشتو کالی یک که پیویسی جوتی هری لسر بیا خود ملک بده بی قربوی بکی تو هر کاتی که قربوت کرده و کاتی توانی تو پروژه لسر جبه جب پیو کاو پروژانی که زبیانی کسی امانه دین بشاروانی کن بانومونه کمپانیه که گوره بیت سنوری در منی خانه و سرمایه که زوری هی به پروژه که واجه بزیب که خو کمپانیه که حتما کارمندی بودانی و من گابه که کمپانیه که بتوانه بشوی مساهمه خلقی گودکش لسر ام پروژه ده بمزرینه گودکه واز لیشه تقلیده کنی خواه امینن بم سرمایه گزاری و اما بیروکه کی باشه همو پروژه یک همو پروژه یک لگل خواه دستی کار خاطه ایشه زگل و هول دا که شوازی برهمینان لسنورگان ابو گورن به تابتی آنی که و برهینی گورن و برهینی امو برهین بچوکان نال و برهینی گوره که امال هم یک دو روزا چند کسی گاتو تلامان که ایوی پروژه گوره دروس بکات که شما تنها دابین کردنی زویه بو اوی تو زوی کی بو دابین که دبی رکوتن که لگل یک خلچی گونده که به تابتی آنی که زوی کنین شیاو بو اوی پروژه تجیب جیب کهید چون که تو لگل خواهن زوی کار ریک نکوی نه توانی پروژه گل سنو رکان جیب جیب کهید خوش تو زنی سرمایه ترسنو که لشون یک پروژه جیب جیب نکه که مترسی لسر سرمایه که یه بیم برمام که اگم جد بون مونه گونده لگل انجمنی گونده که خلقه که کبونه بکن تیم گینن که ام پروژه هیت آن ابنه خوانی پروژه که آن سه ابنه برابری پروژه که آن ابنه کار کرده پروژه که و سوده که با آنه بید اما ام برون کردنانی که برز تیلی لگل هر پروژه کاتب لگل هر خاون لگوند یک داب نشین امرون کردنانی هم پیدین و لگل خاونی پروژه کش بی هم قصانه دکین کرده بی کریکار لگونده که بی شوفیر لگونده که بی پاسوان لگونده که بی و حتی که حد الامکانه کری او خلکانی که پسپور مشاره زایی انهی و خلکی معاولین برانامه انهی و لگل پسپور رکن انه گونجه دبی سود لعوان ور بگیره
دوای اوان اینجا دتوان رسول خلقی که ورو له درو شاد بو هم پر خلق او خلقی او گنده هست کنه پروژه پروژه خویانه هم پروژه له برژوندی اوان کرده که هم پروژه بو بوژانوی اوان هاتو هم پروژه پروژه کی داگیر کاری نیه پروژه کی قورخ کاری نیه بلکو پروژه که هاتو دیوی خلقی سنورک بخاته کاروا و انتاج گل سنورک هبه و واب کا شیوازی برهمنه له سنورک شابو گوره دوانه ایم با همه بسته یعنی همه چندین جار لگل خلکی گوندی بانی خلان دانشتوین با همه بستی دور خسنوی کارگکان یه مسنوره کرا چار دوری شهران ایست و پرشیر پنجه شهری دیکتوه بدا خواه همه تا استه ازم سیمین چارمین جار زیوی با شهروانی دابینه کن بای کارگکان بگازنو با اوی که رزامندیه که گلو گوندکان ور بگرین کم کارگانه بگازینو دانشتوین لگل نیونلانی گوندکان و مختاری گوندکان دانشتوین قسمان کردو رسر وی که هم کارگانه دیت سنورکانی او دبی کریکار لی او بی شوفیر لی او بی پاسوان لی او بی و سالانه لدهاتی هم کارگانه هاوکاری گوندکانی بکره با بخرد سندوقی آدان کردنوی گوندکانه و با اوی خزمگوزاری پی بکره چون که تو لکاتی کار کردن رجنگه و سنور پیزه کهی مشکل لو سنور دروز دکې بو وي تو مشکلانه چاره سر کې دی به تعویز هم کیته اما نه من کړدو يم په پی تو نه خو من بلم خوش ته زنی له حریم کوردستان است د زبردن بو زوی کې شي ګوري له دوایه او روزانه له کانالکان تلویزیون یو خوتان دی بینون دی بیسن ک له نفسه جاجکان حریم کوردستان به کې شي زوی او خلکان تو شي کوشتنه ول نه اوردنه باور مشکل ګوري چې تری وال حریم کوردستان هبو لا ناوچه بازیان بله ناوچه بازیان ناوچه کی کوشتوکالی بو لا تاسلوجا تاوکو بردقانه منه وی ناوچه کی کوشتوکالی بو لا ماوی شي کما گوردرا با ناوچه کی پیش سازی و زوی کان سره تا بم شوازه بربرکانی جوتارکان لبروی ل پروژه پیش سازی کان ته نگیشتن به بربرکانی چی زور توانیان لګل اینه بلم استا خاونی زوی کان خوان بدوای و اگرن خلقی سرمایه دار بینن پروژه لسر زوی کانیم که اوی که نی کردوا لروی دهاتو استا زور لاسته چی نزمایه اوی که کردوی تی دهاتی برز و تو یعنی با نمونه اگر کسی که جوتیار لساله که 10 میلیون دیناری دست بکوه استا با تا 100 میلیون دینار لپروژه پیش سازه که یعنی اوه بتوانن سود لم تجربه ور بگرن هر چون یک بیت اختلاط یک دروس بکن که تکلاوی یک دروس بکن لگل با نمونه کشتوکال بازیان فرمانگی کشتوکال بازیان و بتوان نیونری جوتیارانی اوه لگل نیونری جوتیارانی اره ام تجربه لبازیان و بگو از ریتا و در بینی خان چون که ام دو شوینه برای من دو شوینه لیکه چون هر دوشان حصرن یعنی بازیان که تا خود زن که تا بینی چمچمال و کرکوک و سلیمانی و هیچ یعنی شوینی که استراتیجی نیه نشوینی که بلین بازرگانیه با هاتو چو هیچی تیانه بو هیچی بس تنها کشتوکال کرده بو اوکو دربانی خانه سر شکه که لنوچکانی برمینانی خانی پلاسیکیه که یک شوینی که باشه که کربین همانه این گورانکاری چی گوری جا کرده؟ اما لسرطه دست بگرنی قصه کنه با سیو من کرده اما دو جور زیمان هی ملکه مرگل همان پیوسته بله امجو تیرانه که لسر او زیوی کشتو کالان به طبیتی ملکه کانی جاگر به تو سیور زیگ لدو یک بکاری نینن و تو میری اتوانی بکاری بینی تو بو خوی یعنی همو امشتانه پیوندیان به یاساو رنمایی وهی بله اگر یاساو رنمایی کن کار آسانی بکن با جو تیرکن تو تیرکن دتوان لسر زیوی کانیان بکاری بین بو کاری غیر کشتو کالی بلام که شکل وده او زویانی که تصیفتی کشتو کالی لدز نده تو نتوانی بکاری بینی بکاری که غیر کشتو کالی استه یکی گلکش اساسی کن و یک پروژه پیش سازی کن دوی زوی کشتو کالی کن با اوی بکاری بین لمجالی برمینانی پیش سازیه ایما لسنوری بازیان اگه ما لکشو مشاکل کن یوانی شیه که ببردوامی با اوی پیزبونی جنگی سنوری کن و ایلی هاتو که سنوری که خبر چول بونده چی در راستیه دکری حکومت حریمی کردستان خوی بلنده بینی لسر اوی چی نوچه گونجه و با چی بکر بین رید نک خلکی نوچه که خویان یعنی حکومت حریمی کردستان ده بی بگه تو آسته که در بنی خان و دوک و دوکان سی نوچن که بنده اوی لیه که نوچه که گشتیاریه زیادر گرنگی بکرتی گشتیاری در نوچه بیان بو جینه تو لنوچه کانی یه مجده نوچه پیواز من یه لچند مون دیگی دیده اوی که زوری سیرا و تنشتیه در را دکره ام نوچه ببو جینه تو بیکا به پروژه او دیری بر همی کشتوکالی انتاجکه زیاد کد لگل اوشا ایمه چند پروژه که کمان هیده توانیر پروژه پیش سازی کن بین رتا او سنوره بکرید
بەڵام مەرجەکانی ئێمە کە وەکو کشتوکاڵ هەمانە تیا جێبەجێ بکرێت. یعنی لە ڕاستیە کاک ڕێبین ئێمەش هەندێک تێبینیمان لەسەر یاسا و ڕێنمایەکان هەیە و هەموومان یا تێبینیانە بە سەروی خۆمان چی بە ڕێبەرادی گشتی بێت، چی وەزارەت بێت، چی لایەنە پەیوەندارەکانی وتراوە بۆ ئەوەی کارئاسانی بکرێت کشتوکاڵ بکرێت بە پێوا بڵێن پیشەسازی کشتوکاڵیش پەرە پێ بدرێت. بۆ نمونە کارگەی قوتونانە، کارگەی ئاوچەماچەمان هەیە، کارگەی ڕۆنی زەیتوونمان هەیە، کۆمەڵێن با بڵێن ئێستا ئێمە لەم سنورە کێشەی سەربڕخانەمان هەیە، کێشەی ساردخانەمان هەیە. تەنانە تاکو ئێستێش ئێمە لێرۆ مریشکە حالاکێن بۆ منتیقەی ڕانێ لوێ سەر ببڕێ جارێکی کە ئەو هەموو مریشکە هەیە لە دەواژنەکانی لەم سنورەی ئێمە ساردخانەیەک نیە تیای هەڵی بگری بۆ ئەوەی کوالێتی گۆشتەکەیشی بۆ چەند ڕۆژی داهاتوو کە بەکارهێنە باشتر ببێ. بە شێوازە تەقلیدیەکە تاکو ئێستا ئێمە مامەڵە لەگەڵ کڕین و فرۆشتنی مریشکەکەین لە بازاڕەکە ئەمە لە ڕووی تەندروستی و لە ڕووی زانستیشۆ کارێکی نەشیاو و گونجاو نییە. ینی ئەمانە هەمووی پەیوەندیان هەیە بە جۆری ئەوە بەرهێنە کە دێتە پێشەوە و جۆری ئەو پلانەی کە حکوومەتی هەیەت هەیەتی و ئەو زەویشی کە پێویستێتی. ئێمە ناتوانین بڵێن بە خۆ بەرهێنێک بڕۆ فڵان زەوی بەکاربێنێت، دەبێت خۆی زەویەکە بدۆزێتەوە و ئەو مەرجانەی کە ئەو تایەتی. بۆ نمونە لە دروستکردنی هەر پرۆژەیەکە کۆمەڵێک ڕێنمایی هەیە، دووری لە ڕێگاوبان، دووری لە یەکەی نیشتە جێبوون، دووری لە با بڵێن لەسەر چاوە ئاویەکان، دووری لە شوێنە ئاسەواریەکان، دووری لە شوێنە گەشتیاریەکان. ئەمانە هەمووی کۆمەڵێک دووریە بۆ ئێمە دەنراوە. زۆر جار خەڵکی زۆر هاتووەتە لامان داواکاری پێشکەشکردەوە بۆ ئەوی پرۆژە بکە. کاتێ ڕۆشن بەدووەدا چوونمان کردووە سەیرەکەین، یەکێک لە دووریەکان نایگرێتەوە. بۆ نمونە فەرمانگەی ژینگە ڕێگەی نادا بە بیانی پیزبوونی ژینگە، بۆ نمونە ڕێگاوبان بە بیانی محرەماتی ڕێگاوبان ڕێگەی پێنادا، بۆ نمونە زۆرێک لە چەم و دۆڵەکان ئێستا بەهۆی بەکارێنانی بۆ کارگەی چەولم بۆتە هۆی شێواندنی مەلامحی شوێنەکان وەروەسەر بە شێواندنی ڕێڕەوی ئاوەکان ڕۆژێک ئاو لەو لای ڕۆژێک لە ناوڕاست ڕۆژێک لە شوێنی کێ ئەمانە. یعنی لە ڕاستیە ئەمانە دەکرێت حکوومەتی هەرێمی کوردستان پلانێکی کشتگیری هەبێ بۆ ئەمش بۆ ئەم کارە. ئێستا بۆ نمونە ئەو کێشەی لە ڕووی بێکاری و لە ڕووی کەم دەرامەتی ڕووی لە منتەقەی دەربەنیخان کردووە، لە ناوچەی دەربەنیخان کردووە، لە کەم شوێنی تر ئەم دابڕانە هەیە لەبەر ئەوەی شوێنێکی نە پیشەسازیە، نەگەشت و گوزارە، یعنی ڕێگاوبانەکە باش نییە، یعنی بێکاریکی زۆر لە ناو دەربەنی خان و گوندەکانی دەوروبەری دروست بووە. ئەبێ پێش ئەوەی حکوومەت بیر بکاتەوە، خۆ ئەبێت خەڵکی دەربەنی خان بۆ خۆی بیر دەخۆی بکاتەوە. یعنی ناو شێوازی تەبیعەتی ناوچەکەی سروشی ناوچەکەی بگۆڕێت بۆ شێوازێک کە وای خەڵکی دەرەوەی دەربەنی خان، شارەکانی دەرەوەی دەربەنی خان پێویستیان بە دەربەنی خان بێت سوودی لێوە بگرن. یانی بۆ نمونە وەکو وتم باسیان بۆتە ناوچێکی پیشەسازی، دوکان بۆتە ناوچێکی گەشت و گوزار. یعنی هەر ئەبێ شێوازێک لە شێوازەکان دەربەنی خان ئەم ناوچەیی کە گوزەران تیایە بۆ بە شێوازی پێشووتر گوزارانی تیا گوزەرراوە. ئێستا ژماری دانیشتوانی زۆر بۆ ناتوانێ، یعنی توانای دابینکردنی ئەم هەموو داهاتەی نییە بەم شێوازەی ئێستا ئەبێ بگۆڕدرێ. خەڵکی خۆمان وەکو جەنابێت کە بە هەم سپۆری لە بواری کشتوکاڵی، ئەندازیاری کشتوکاڵی، هەم بەڕێوەبەری فەرمانگەیەکی لە بوارەکەی خۆدا خۆت بۆ خۆت ئەبێ بەڕاوشکردن لەگەڵ کەسانی شارەزایتر ئێوە بیرۆکە بێنن بۆ ئەوەی جێبەجێ بکرێت. ئێمە لە سنووری دەربەنی خانە خۆی تێکڕا 52 گوندمان هەیە لەم سنورە. لەو 52 گوندە 46 گوندیان هاودانن، 6 گوندی کەیان حکمی ئەوەی کە مشاکیلی نەبوونی پرۆژەی خزمەتگوزاری و قوتابخانە و کوڕێگاوبانی باش و هاوبوونی مین کە مشاکیلێکە لە 8 گوندە لە سنوورەکە هەمانە. لەم 46 44 وەکو گوند ئاوەدانە، جگە لەوەی کە ئێستا ئێمە سەلیمپیر کە ئێستا بۆ بەگەڕکێک لە دەربەنی خان و کانی ساردیش کە هەم بۆ بەگەڕکێک لە دەربەنی خان بە هەمان شێوە گوندی باوەخۆشێنیشمانە بوو کە ئێستا بۆ بە ناحیەی باوەخۆشێن. لەم سنورە ئێمە وەکو کشتوکاڵەوەی لەسەرمان بێت توانیمانە 1163 خێزان سەرخاڵکەین بە کاری کشتوکاڵەوە کە پێویستی کشتوکاڵیان هەیە لە ئێمە. 1163 خێزان لەلای ئێمە سەرخاڵن بە کاری کشتوکاڵی کۆ پێویستی کشتوکاڵیان هەیە. چی ئەوانەی خاوەنی مڵکن کە دەتوانن بڵێم 603یان پێویستیان هەیە، 133یان خاوەنی مڵکن کە بە بەردەوامی سەرخاڵی بەرهەمێنانن لە ئەو یەکە ڕووبەری کە بەدەستیانوێ. ئەوەی لەسەر ئێمە بێ
چگل وش اما لسنور کی اما سیویک چلگی پلواری من هی و دک چلگی پلواری تریش استل قناغی مولد ورگرت نایه لمان سی و چهار هولی برهمینان من هی برهمینانی بابلین مریشک من هی دو پروژه بخیو کردنی بابلین گاوداری من هی بخیو کردنی مانگای شیر لگال من رو بزن بو برهمینانی شیر کامانش برمکنی نخن بازار رو جاری چی که لبرو اوی لبارکی ایما هبید اویل تو آن مانه بیت و ایلیم کانتی هو بو برشکانی برای برایتی کشتو کالی در بنی خانه بی ایم دریغی من نکردو ایم کاراسانی من کردو ایم زور جار گلی من لسری خوش من هبو گلی من لیانکانی تری شبو که آستنگ بو ایم دروسکان لکاتی جبه جه کردنی پروژکانی خو من دار برای لراسی ایم فررنمایی و او رنمایانی که لوزارت جازیه کانو درچن وای کردو جوریک لدست بستن بکابو یما کنه تو ان هندیک پروژل هندیک شون جيب جيب کی زور جار خلک رومانتیک ای باغ دروست بکات است حکومت هریمی کوردستان لسر زوی کشتو کال رگنا ده باغ دروست بکریت لسر زوی ل ورگاکان نو بناو یکاتو نو بناو ده خاتو جاری کی اما و ما لیکات ایما روبری او زویانی کبو باغ بکارین رید کم بیت و خلک ناشاره به بوی باخ یک بوخوی دروست که به شوازی که تجاوز دروسیه که زیاده روی دروسیه که اما که شکه ایمنین لبرو حکومت پیوایه محصول استراتیجی که جیانی خلکی لسر بنده خلک توانه میوه نخواه بلام نتوانه نان نخواد بوی دبیز خلک برهمی گنم و جو برهم بیهن رید وک لوی که بابلین میوه کانی درن نالین اوان کم ترن سودیان نیه بابلین لان اقتصادی که این باج نیه و گرینگ نین با گرینگن بلام حکومت پیوایه لقناغی استاده اوانه شوینی محصول استراتیجین بوی ایما ببردوامی پالپشتی و خلقانه من کردو که هاتو تلامان بلام امال لطوانه ایما نیه دو و برهنکانی سنوری ایما بداخوا اوانده خدی که کارگی چولم و کارگی بابلین بردو امانن کمتر گرینگی با پروژه کشتو کالی کاندن بونمونه لسنوری ایما کمتر خانوی پلاستیکی هی تا استا ایما جوتارک من نبینی و بیت الله ایما بلکا کمون با یک و بیز بیوتی پلاستیکی دروز دکم چون که یک بیوتی پلاستیکی چون اللی مزایی اقتصادی نیه چون اللی اسفاده که ایوایی نیه که تو بتوانی ده هاتی که باشیه بازار پرنا کتو آن یعن ناو بناو تو دبینی همو بیوت پلاستیکی کن با یک و خیر رن سعی خیر لبازار دا بزه سالا کی که خیر نکن همین تماتا کن سر که خیر برزه بیتو تماتا دا بزه اما پلانی که استراتژی خلقش پنابو او پروژانه ابا ایکا که کمترین کلفیتی اچه چون گل راسیا ایسا لبازار ساغه بیتوا چون گل راسیا ایسا تو جوتیاری ایما هیچ پال پشتی کی نیه بون منم نمونه خانو پروژه پلوریکانه یعنی نو حتا اکو ایسا حکومت نیتوانی و با بازار کردن بابلین بره مکانی ساغه بکاتوا تا اصلا نیتوانی و ریگریب که لحاتنی مریشکی بستو تا اصلا زوری که چشت خانکان، بندی خانکان، وزارتی ناخو، وزارتی پیشمرگ شوینکان مریشکی بستو بکر مریشکی بستو بکر یعنی بلام که اگم شا تیوینی و کردو خلق اگر و خیزانی خوی میکره مریشکی زندو بکر یعنی کمترین خلق مریشکی بستو بکر یعنی که کنیم اما من بشی هوبی سامانی اجلی ما که یکی که لحوبه چالا پوزین دوکان همیه داشتن لرگی جنابی قیم قامو برسکرتو بو پارزگاه بو هر جوری بازرگانی سلیمانی تیای هر دوله اینکی چون بتوانی گرینکی با مرهمه بدین و ریگری اکان و مشاکل اکان چی همیان رون کردو تو تیای یعنی لمسنوره ما سربرخانه که مدیر منی تا استه یکی که لدولمان اکان اولین دا وسر برخانه یک دوست که پروژه چی گوریه لباس دستنوری در بانی خانه اتوانم بگم سی و یک دو کلگی پلواری مانی اتوانی بوی برید ای بابا نور، ای میدان، ای شختویل، ای بشک لکلار، ای شونکانی که کلار راستیا اما بیتا حوز اگو اوی تو لیرو لبری بی ببورانی که کلفی که زور لسر که دوتوانی لدر بانی خانه جاری که بکاری بینی تو دو لکاتی سر برینی مریشکو بتابتی هم مریشک زندوی که استر لکولانگان بونو برامی که نخوشی هی راست بجیوی که خلکی زوری لسره بلام اکریش شیواز و میکانیزمی فروشتنی مریشکانه جاری که بشیوازی که بگورین هم خوانی دوکانه که بابلین کارکی لدز نده و هم بشیوی که زانستی که دور بیل بلابونوی نخوشی و بونو برامو بشیوی که زانستی بفروشتی هره توانن هم خلکانی که میشه کرده او پروژه یا گرتوا کار کنه اگر تو سربرخانی که تبه و اگر سردخانی که باشد تبه بلانی کم و مریشک و گوشت بتابتی
لکاتی خلقی کیم و هست که که هم مشکی که راست و خسرب روی و بکاری هنوز که لروی زانستیو اما دروس نیه چون که هم مشکو هم عجلش دوای سربرینیان بلنی کم دو به شوار ساعت شه بسیاریان بوی او لکاتی سربرینیا توشی حالتی که درونی ابی که خوی همون جانی بیب ماسول که بو جاری که بر تو بیب گوشتی که طبیعی کاتی پیوسته ولی من بداخو تا کوی استعمال لایم نبود با کلتور کالتوری همه استاد کوی است لشارو شاروش که کنن و یک راست قوم دیش که قبل برچای و سربر ول علاقی کی میو ساعت کدوم و بکاری بینی لخوارد نکنی اما عاستنگی درست کردو نه تو انری خلق با آسانی لوتی بگین ریک امشی وازی معامله کردن لقل دوازین لقل پلورا کاری کی حاله لقل آجولی شه حاله ولی مگر سرد خانه هبید ولی مگر کاملاک مارکتی نوانی دوکانی نوانی بکریت و بابلین بشویشی مدرن هم سردخانه به هم شوازی الگرنگتی پاریز را به و هم تو دل نده بی تو لو بر همشی که دی خوی تو بکار دین رید لحی شونی که دنیا هم شوانی لحریم کردستان نبی یعنی براسی وزیری پیشو که که بزستار مجید حولی که جدیده با اوی رگریب که لمریشکی زیندو لکولانوی نکان فروشی هرچند بپیرن ما یکانی وزارتی تندرستیش و وزارتی کشتوکال فروشتنی مریشکی زیندو هم شوی استقدغه که اگم جد استعما باسی سه تورمان کرده هم کشتوکال و هم آجالداری و هم اگر سا هم ای اخیر که باس مان کرد میکیل گپلوریگا سیده که همویان بجورگ لجورکان چشکانیان هاوشیون یعنی هموی جیلوده او با پروژکان بچوکن با کفای ذاتیه با بازار رویه و نبا تسرچاوی بجیوی با کاملگا و هم بتوانی دهد چی چند کسی که دستی کاری که بگر تنهاش که شخصی نو با چند کسی که کم و با دهاتی که کم کفایتیان کردو بگشتی اگر بچینت سر طوری که کتایی بس که گربر ربین ام کلگ پلوریکانی ایما اگر بازاران با بدو زیرتوا نک سرچاوی دهاتن با خواهنکانیان بلکو لتوانی حالی کار برخصینی دتوانی بر همین او خویم دتوانی ب ناو خونا بر همین او خو چون لی لبری اوی ل چشت خانه ول بندی خانه ول هزکانی ناو خو پیش مرگو شو نگانی کاروباری کمالاتی لبری میش کی بستوی ولاتانی دراوسی با کار بین اگر میش کی ناو خو با کار بین تو هم دل نبی ل سرچاوی که سرچاوی کی پاکه بر همینانی پاکه دوش امپاره ل ناو خو صور دخوا ام پاره نشد درو سالانه به میلیارد ها دلار بکرینی مریش کوبات بکرینی خوراکوشت شد دروی ولاد اما مگر ام پاره لنه خو خوانا سر بخواد هم جو حرکت دنیا به دوجاری کم پاری بو اگر تو هم گرینگی با پروژه کی ده هم پروژه کی فراوان ده و هم دنیا لوی که حکومت سرچاوی ده بلام تا کو ایستا حکومتی هریمی کردستان تنان لکاتی برکوتنی زره روزیان به پروژه کانی حکومت هریم ناتوانی خرابیان کاتو ایم لفافمان هیا، بوملر زمان هیا، ترزمان هیا، اگر کوت نومان هیا، دنیای کی شمانی که روبروی جو تیار که بیته و سعی گازوئل من به کار ریبن عمل کی زورکل پروژکان او بریکتی اچه، او تیچونی کتی اچه. زور زیادتر لوینه که سبب من میریش که کیلوگ میریش 1250 دنری تی اچه. ایل بازار ویدا 1550. یعنی به برداومی لزره لای. تو چون بتوانی تا دعویزیم که تو برادری گویی لسیسرا و شیر بینید. کاتی کروشتو گسیر کار لیه هرزان و گربی کروتان با هم شیر لیه دعمی حکومی لفشت وی آوا هرزان. با هم لهرمی کردستان هم دعم نیه بو فلاح. فلاح خوی دعم بو خوی کات. اسم لسنوری اما سالانه اما امسال را بردو زیاد ده 11000 بود 12000 تن گنم انتاج کراو. کار ریم 162 تن گنم در بنی خان ورگیراو. تو روشی تدن نوا و سمون خانه کن به هزاران فرده گنمی اردی ترکی تیه اگر مکه خوشمان لسر اوجادانه که تو پاپاره نکاتوانه برو یک یک لکش اساسی کن دانانی پلانی حکومتی هرمی کردستانه دوم با بازار کردنه سیم پال پشتی کردنی جوتیاره تو اگر معنه هبید اتوانید مز دسر جوتیاره که دابی حالا تو اگر دست خالی بیو هیچ حوکاری که جوتیاره کنه که ببردامی هر دبی پی بلی واب که واب که ام زنیاریانی تو که حتی لایمن هیچ موقع حتی به وزارتی کشتوکال لگل و برهنرکان لگل سرمایه دارکان یعنی همه هنگی بکن قناعتی هم پی بکن که و برهنان لن بوارانه بکن حکومتی وزارتی کشتوکال یه مدام درگای کراوه بلام که شکل لویه ابیت با بازار کردن بکن بو ام برهمان سرنجی و برهنر تنانه دگر و برهنری بیانی علیه ناو
ابي وان بي وان لي كان قناعتهم بي بين كاب بتوان السرمايه كان يم خنا بوارانه بون مستر برنيخانه الى درمني خان اسبر همكته مريش كده خالتي شي مريش بخلقك بس چونيتي ساخ كنو بازار كرنيني يعني اگر كارگي كبت ام كشد بو چاره سرگريم بو كارگي كي ار دروس كردن بكري اگر مكت بلوي ساخ كيتو او اتاكو هرمي كردستان لجر کاریگری هجمونی ولاتانی دراسیا بید بر همین آخوی نبوجیت او. بوی بر همین آخوی ببوجیت او. تو دبیر رگریب که لحاظ اردنی بر همی درکشی. همیش به یک مرچ. نه که تو بر همی درکشی به تعاوتی قطعاب کیت. چون که اگر بر همی درکشی قطعاب کی بر همین آخوی نتونی لصدا صد بازار پرکات او. که وقت سعر بر زبیت او. همیش کریار زرر من دبی. دبی حکومت یاری می کردسان پلانی که بیل کاتی پیگشتنی برهمین او خویا جایتر پل او برهمانه عجلین پلولین شتوکالین دبی پلانی ها بیل لبون من لای یکی یک بو یکی دو امجور برهمه پیدا گی دبی لسندورکان هم برهمه نیت ناو اللهم بدا خواهی ستو شوان دل تلفیزیون دبینی ل مرزکانی حکومت یاری می کردسان و یلکه بقاچاق دی مریش بقاچاق دی نظرم چی بقاچاق دی بوی اما تنها کاری وزارتی شتوکال نیه وزارت کشتوکال تنها اوی لسره رنمایی درکت بلام اوی که جبجیه که چویه وزارتی نوخویه گمرگکانه حکومت یرمی کردستان دبه ایمانه تو انبرو لمرزکانه پاسوانی بکن نیالین او لوریانه خود اوانی که برهمکان بخاطش اخشوانه دیرنه بیو رگریان لیو بکنه مگر مراجکان کسی بگرنه لسه ترک کسی بدانه یعنی لراستیه که ربین لناو سنوی در بنی خان ایشا قیم قامی در بنی خان بس پاسو چندین جار لگل او لیجنانی که هی لناو شارت چندین جار او لیجنانی قیم قامیت که بدو داد چون بو خواردنی با او بسر چو اکسپایر کن که جگه رز و تقدیری نیشکانیان چندین جار هلکه بسر چو گیره و ساقیه تو دیکا کم با پارات اومدم دیو ایو بوم گرن کاتا ما خلل وزارتی کشتوکال میه سالانه ایمه لکاتی شوتی منع کردنی شوتی ها برو که لنو بندهوی در بنی خانه بلم شوتی نقل کلاو بشونگانی که گرتو مانه شواری بیانی لبازگه کانه جیره و لرگه قاچاقه کانو روشتوه یعنی اما جهدیه که همه انگیشی گوره اوه لنیوان وزارتی کشتوکال لنیوان خاله گمرگی کان لنیوان وزارتی نوخوی چون که لراسه اگر وزارتی نوخو و وزارتی پیشمرگه و پاسوانانی سنور هاوکارو همه هنگ نبن لگل وزارتی کشتوکال اشتکان تنها حبر العرال ورقه منتو اما هزمانی بی جولین نیلین مواد بیت امدیو وزارتی کشتوکال زینیه دو وزارتی کشتوکال کمترین بودجه هی اگر برابر دیگه با وزارتی نوخو من یک انگل سرچاوکان و بیستو موان رسادا چلن اما یک پویند هشتین یک پویند هشت لکوی رسادا چل لکوی تو اتوانی با یک پویند هشت و کرتی کشتوکال بو بروژین تو که روین کرتی کشتوکال امن دفراوانه لس اوزه تا لمیوه تا لازم لبرنجو گنم و جو و پاق لمنی و لگوشت و لماسی و دنیا اکی زور زور فراوانه نکره تو هم دنیا فراوانه به یک پوینت هشتی بوجه کت بی بوجهنی تو بوره سری ولاتانی دراوسیب که ایران که ولاتی که دراوسیه ترکیه لسده ده کمتر نیه بوجه کترخانه گن بوزارتی کشتو کال لکاتی که ایم او سعری که لخاوانی زویکانی وره گرینه و اوکو کری سالانه شتی که رمزیه 600 دینار بو 1000 دینار چی بو دونم یک زوی تو سالانه لزوتیاری وره بگری تو بیکیت دهات بو وزارتی کشتوکال بوی اما تنها کشی وزارتی کشتوکال نیه دبی حکومتی هرمی کردستان پلانه که استراتیجی دور موداری هبه لیک اتا بتوانی وزارتکانی که قناعت پیو که ارککانی سرشانی جیب جیب کن کاتی که وزارتی که برانبر ارکک جیب جیب نکا من نه تو انا مو ارکی کلا سرشان مو کم جیب جیب کم که هم زد با لیتون که تایی بلان شده که ترم بگیره تو خزم که برسیار کم زیاده روی هی لسر زیوی کشتو کانه کن خلقی بو غیلا بکارینی خلقی بو بانخ بکارینی خلقی بو نان هندیک شده لدر ورن مایکانی وزارتی کشتو کاله اول لگل ام کشان چونه نه لسنوری در بنی خانیش هم کشانه هست؟ بله، با تأکید لسنوری در بنی خانیش بدر نیه لوگ لسنوری کانی که زیاد روی هست یکی لو کشانی که روی زیوی پشتوکالی کانی به تو زیاد روی که ایمان آمانه و شیر پنجه زیوی پشتوکالی کان بله ملان بوی تگشتنی که رون هبی لسر ام خاله اوه یک استا زوری کلو زیاد رویانه لسن زیگ لسنوری شاروانی کان جه بجه اکریت وقت درست کردنی بله بله وقت درست کردنی با خو ویلا و پی اساس زیاد روی حکومتی هریمی کردستان او پروژانی که لشوار دولی شهر درست کردن چیل باخ چیل ویلا چیل تلبن کردن
لروی یاسایی و وزارت شهروانی لیبر پرسه چون که اکویت نو محرماتی اوانو وان منه لقضاو ناحیه کانه لدوریسی کلومتر وزارت شهروانی اتوانیه هیچ پروژه اکنه غرق جب جب کرد چیو پروژانشی که مولد دارن چون که همه با درس کردنی همو پروژه راستو خو داوکاری راستی اولانانه که نه رزامن نه خود رزامن نه دوریکی گونجه لگلتن نه خود نه گونجه لبرو زور اکلم زیاد رویانه که سل سنوری در بنی خانه چار دوری شاری در بنی خانه هیا شهروانی لیبر پرسه پیهوی اصایی که لبردسی ایما مولان لگلاب که و ایما آمادین همو جور هاوکاری که پیشکش کن لروی درست کردنی نخشو کونوس اومانو بلام تیک رای پروژکانی که زیاد روین ایما ور من گرتوه کونوس من با کردوه نخشه من با کردوه صورت قیدی من ور گرتوه و ایفاده من لده میخوان زیاد روی کن ور گرتوه اگر کرین فروش نیشی پیوکره اوش من ور گرتوه یه حالی داوکاری گشتی من کردوه بخوش حالی و یاسا کانی جاران یاسا اکی اتوانم بلیم لاواز بون بلام هم یاسای جمارسی سال 2018 یاسا اکی زور تونده جاران زیاد روکار اتوان را به کفالت آزاد بکره یا خود بر یاسای لیبردنی گشتی اکود بطبتی او لیبردنی گشتی یعنی که سالانه سروکاتی هریم در یکا بداخوا اونده زیان یعنی قازان جانیه چون که تو نکره لیبردن با مالی گشتی در بکید ایم اویل سر مانو کردو مانو و چندین زیاد روی من لناو بردوره لان لیجنکان مانو بطبتی هو بیزه ویزار که روبروی چندین هستنگی جوراو جورا بنو ملاتی دبنو ملام جگه دست خوشین زور ماندون مساحکان من ولی پرسه او هوبا و هوبای کارگری آلن بالن بشی کارگری لناو بشی زویزاره تو اینی وانا رول کی باش ببینن و همو او دوستیانه من امی حالی محکمه کردوه و بر ریالی جبجه کردن لای ایمنیه یما برپرسین لجه بجه کردن برپرسین لروخاندن یما برپرسین لوی بلین اما ام پروژه زیاده روا بپی یاسا و اما روبرکیتی اما خوانکیتی و السالی و نکردیویتی همو ورده کاری که خیلی بردستی لانی پیوندی دار وی آنجه بجه بکن اوی لسرشان من برو کردو مانه من یکی کم خوم لانی که باجی که زورم داو لو بارا روبروی کشی کمالاتی بومتا و تنانت روبروی هر رشی کشتن و رفاندنی منال و تیزاب کردن بسایاره و کمال اگلو مشاکلانه بوما بخوشحالی و کاتی خوی پرلمانی کردستان بانیان کردین بشی لیجنه کشتوکالی لوی هم کشانه من برونی باباس کردون و تیمان گیندون که ایمال چکشی که جنگین بداخوه ایسا حکومتی حریمی کردستان لبری پاداش کردن یا دازیرانی کشتوکالی خری که پرونی در مالکانه که در مالی ترسناکیه لکاتی که ترسناک ترین شد او یک ایسا تو لزیو کشتوکالی کن لکاتی که رای کردنوی کشکانه و لیجنه که کشمانه لیجنه چهار سر کردنی کشکشتوکالی کنه که جنابی قیم قام آموسان سیح سروکی او لیجنه اوش جگه دست خوشیه که رولی کاریگری هیه لچار سر کردنی او کشانه و من دو با دستی ایمو راستی ایما اتوانم بلیم پال پرشتو پشتیوانی که گوری با ایما و هزکانی ناو خو چی پولیس چی آسایش دکاتی در چونه من با سر کشکان هاو کاری که زور زور باش من و پال پشت من و اتوانم بلیم آن نبی ایمان اتوانی شکان مکن چون که من پاریست دست خور زور زور دیوادرم ل این ده هم یاساکان بگاره هم لروی کمالایتی و بیرو رای خلکی شو امش بگاره که روب که این پروژه گورکان و هم سرمایه دارکانیش متمانه پیابکن و سرمایه کنن بینن با منطقه کمان با نوچه کمان لبروی لراستی ایسا هم لروی مروی و هم لروی سامانه و هم لروی زوی و همو شتکان من گنجاون و اهلن بایی و برهنانی گوری تیابکه بلا مداخوا کناکه و پیوستی با گرانکاری و دست پیشخری که حکومت یه ایوادانی لعنده که نزی که بکره بای خلقی نوچه کمان لبهتاری رزگاری بید دوباره سپاس با ایوه و امیده کم که امقصانه ایم کاریگری خواهن هبه و حکومت یه ریمی کردستانیش به جدی بیر لکشتوکال و برهمی نوخوی بکاته و چون که سرچاوی بچه بی خلق و نوتی همیشه ایه دوباره سپاس زور زور سپاس که اگم جد بخیر ببینه نانی برز زور سپاس با تماشا کدنی ام برنامه یوی و دارین با ازدانی که اگم جد و پیشکش کردنی با یو برز سود من پیگه اندون هر شاد و بختور من تاکاتی چی تو برنامه چی تر خواهتان لگم